ئێستا پێغەمبەری خوا صلی الله فێرمانی کردووە بانگ بدەین. بانگدەر کە بانگی دا بە الله اکبر دەست پێکا، بە لا اله الا الله کۆتایی دێت. ئیتر ئەو زیادەی کە ئەمڕۆ هەیە لە هەندێک لە مزگەوتەکان، سێ سەڵاوات لە دوای فاتیحایە، لە دوای ئێمە دەڵێین بانگەکە تەواوە، بەڵێ بەڵگە هەیە لەسەری فەرموودەی پێغەمبەری خۆیان صلی الله علیه وسلم. باشە ئەم سێ سەڵاواتە صلی الله علیه وسلم لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ سوڕەتی فاتیحە لە دوای بانگەکە بۆ ئەیکەی، بەڵگەت چییە؟ کام لە سەحابە وای کردووە؟ لە چۆ قەولی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هاتووە لەسەری؟ کە پرسیاری لێکەڵێ وەڵایی بەڵگە نییە لەسەری، بەڵام قەی چێکە خۆمە زەرری نییە. ئەڵێم با زەرری هەیە. ألا يعبد الله إلا بما شرع، عیبادەتێک مەکە، پەرستشێک دروست مەکە، دای مەهێنە ئیلا کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمری پێکردووە. بۆیە من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد، من عمل عملا ليس عليه أمرنا فهو رد. ئەیتر حکمت چییە؟ هەموو جمعەیەک ئیمام و خەتیب لەسەر مینبەر ئەڵێ إياكم ومحدثات الأمور فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە هەموو وتارێکا و محاضرەیەکا، بگرە لە کاتی مارە بڕینیشا، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاوایە فەرموو، ئەو خطبە حاجەی پێڵێن، دەیفەرموو وریابن، خۆتان بپارێزن لە محدثاتی ئومور، شتێک کەوا لە دینا نییە مەیدە پاڵ دین، بڵێ ئەوە طریقەی خۆمە، مەیدە پاڵ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، مەڵێ ئەمە دینی خوایە، مەڵێ ئەمە دینی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم.